آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم بك نقول، اللهم بك نستعين، اللهم اجعل أعمالنا صالحة واجعلها لوجهك خالصة ولا تجعل لأحد فيها شيئا. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه، اللهم آمین. بینەرانی بەڕێز، برایانم، خوشکانم، السلام علیکم و رحمة الله و برکاته. بە پشتیوانی خوای پەروەردگار لە بەرنامەی جوان خوێندنەوەی قورئان دێنەوە خزمەتتان. داواکارم لە خوا بۆ خاتری ئیسمی ئەعظەمی خۆی، خوا بە فەضلی خۆی ئیخلاص، ئیستیقامە، سەواب بە هەموو لایەکمان ببەخشێت. لە ماوەی بەرنامەی پێشووە باسی یاساکان یا ئەحکامی نونی ساکن و تەنوینمان کرد. وتمان نونی ساکنەوە تا نونێکە کە فەتحای لەسەر نییە، ضەمەی لەسەر نییە، کەسی لەژێر نییە، ناڵێم نونەنی. ئەم نونە یان تەنوین کە بریتە لە نون ساکن تلحق آخر الاسم، تەنوین بریتە لە ڕسمی دوو فەتحە یان دوو کەسە یان دوو ضەمە، نونێکە ئەخوێنرێتەوە بەڵام نانووسرێ، لە کۆتایی ناوەوە ئیسموە دێت بۆ تەوکید نییە. عەلیمون، عەلیمەن، عەلیمن. ئەم تەنوینە یان ئەم نونە ساکنە کە هات، 29 پیتەکەی زبانی عەرەبی کە لە پاشیوە دێ، چوار یاسا و چوار حکمی هەیە. یەکەمیان بەرنامەی پێشوو خوێندمان کە بریتی بوو لە ئیدغام. وتمان لەگەڵ شەش پیتە ئیدغام ڕوو ئەدا کە کۆ کراوە تۆ لە وشەی کەلیمەی یەڕمولون. یەڕمولون یا و ڕا میم لام واو نون ئەبێ بە دوو بەش و ئەمیشیان لام و ڕائەکەی ئیدغامی کامل و بیلاغونەی پێ ئەوتێ. بۆ نمونە ئەڵێی هدى للمتقين، ئەڵێی من ربك، مەڕ. یعنی چی ئیدغامی کامل؟ ئیدغام نون ساکن خۆی مەخرەجی بەشێکی لە ناو دەمە، زبان ئەدا لە مەڵاژوو پێش زبان، ئەڵێم ئەن، بەشێکی لە لوتوەیە. کاتێ نە ئەمەی زبان ئەمەی ناودەمم نەما، مینگەکەش نەما، تەواو بوو، ئیدغامەکە کاملە. ئیدغام بریتە لەوەی کە نونێکی پیتێکی ساکن تێ لە پاش خۆی پیتێکی متحرک دێت، ئەوەی یەکەم تێهەڵکێشەکەین لە دووهەم ئەبێ بە پیتێکی شەدەدار لە شێوەی ئەوەی دووەم، لە جنسی ئەوەی دووەم. بۆ نمونە وەکو باسم کرد من ربک، نونەکە ساکنە، ڕائەکەش متحرکە. کابوو یەکەم لە دووەم کە تێهەڵکێشەکەین نونەکە هیچ دیاردەیەکی نەما، بوو بە مەڕ، یەکەم نەما نونەکە. مەڕ، مەڕ ربک، من له، نون لەگەڵا من له و لەگەڵ پیتە یا واو میم نون مینگەکە ئەمێنێ، بۆیە پێوتێ ئیدغام بێغون. نەڵێم من یؤمن، من، کابوو بەشی مینگەی ناو لوت ئەمێنێت. ئەوە دەرزی پێشوو باسمان کرد لە سەر کەمی کارت، ئێستا زۆر لەسەری ناڕۆم. دەرسی ئەمڕۆمان شەش پیتیکەیە لەو پیتانە کە وەکو خۆ پاداشیان داتۆ لەسەر شاشە داینیاوە بۆتان. فعند حرف الحلق أظهر، پیتەکانی حەرق کە خۆتان ئەزانن لە بیدایەتی ئەم وشانە و پێکاتوە. أخي هاك علما حازه غير خاسرين. کابوو هەمزە، ها، عین، حا، غین، خا، نونی ساکن یان تەنوین پێش یەکێ لەم شەش پیتە بێت، پێش یەکێ لەم شەش پیتە بێت، ئەوە نونەکە بەبێ ئەوەی مینگەی بۆ زیادکەین. نونەکە ئیظهارەکەین. خۆی ئیظهار یعنی بەیان یعنی ئاشکرا وەکو لە بەرچاوتانە نووسراوە هو إخراج كل حرف من مخرجه من غير زيادة في الغنة في الحرف المظهر. پیتەکانیشی وەکو باسمان کرد ئەوەتانێ هەمزە و ها عین حا غین خا. ئەی خوێنینەوە کاتێڵێم من آیاتنا مینگە درێژ ناکەمەوە پەلەیش لێ ناکەم بیکەم بە شدە بڵێم من آیاتنا ئەسڵی لین عومەرەکەی تیا ئەمێنێت من آیاتنا من أراد عنهم بۆ نمونەڵم لە دائما ئێمە نمونەکان هەوڵەدەم لە سوورەتی فاتحە بێڵێم ئەنعەمتە کە هەموو جار ئەڵێم مەڵێن ئەنعەمتە مەیکە بە شدە چونکە شدە ئەوەتانە پیتەکە قەت ئەبێت بەڵام ئەمە پیتەکانی لن عومەرە ئیظهار نونەکە بە جوانی ئەخوێنم وەڵێم چی ئەنعەمتە ئەن ئەنعەمتە عەلەیهیم ئەوە کەوابوو نونەکە ئەوە ئیظهاری ئەو نونە نونەکە بە بێ ئەوەی مینگەی بۆ زیاد کەم لە مەخرەجی خۆیەوە ئەیخوێنم وەڵێم بۆ نمونە شەیء حەفیظ شەی چی لەسرە تەنوینی لەسرە من عذاب عین یەکێکە لە حرفەکانی حەلق من عذاب ناڵێم من من نایکەم بە قەلقەلە نایشڵێم من عذاب نایشڵێم من مینگە زیاد ناکەم نونەکە خۆی مینگە ئەسلەکەی چەنە ئەوەیە من عذاب أنعمت عليهم. کەوابوو ئیظهار یەعنی ئاشکراکردنی نونەکە. مانای چیە ئاشکراکردنی نونەکە؟ یەعنی نونەکە لە مەخرەجی خۆیەوە دەر ئەکەین. من خلق من خلق لەگەڵ پیتی خا. پاشان ئیدغامەوە دەرزی پێشوو باسمان کەوە نمونەکانی ئیدغامە دێنە سەر قەلب. هەندێ کتێب ئەڵێ ئیقلاب بەڵام ڕەئی صحیح و ئەوەی ئەفسەحتر بێ صحیحتر بێ پێ ئەوترێ القلب. قلب لە زبانی عەرەبی یعنی تحویل الشیء عن وجهه. بۆ نمونە ئەوەتانێ من ئەم وەرەقەیە ئەوە ئەوە قڵبکردنەوەیەتی ئەوە قڵبکردنەوەیەتی تحویل الشیء عن وجهه بریتیە لە تحویل النون الساكنة أو التنوين ميما مخفى بغنة اذا وقع بعدها حرف واحد ئەو حرفەشی الباء. نونی ساکن یان تەنوین پیتی با یەکێک لە 29 پیتەکە کاوبوو ئێمە شەشمان خوێن وتمان ئیظهارە پیتەکانی حەلق ئەخی هاکە علما حازه غیر خاص شەشمان خوێن وتمان ئیدغامە تێ هەڵکێش یرملون یەک پیتیشمان پێی ئەوترێ ئیقلاب یا قەلب. ئەم پیتە نونەکە ئەکەی بە میم. هەر خوای پەروەردگار زبانی عەرەبی وا خولقاندووە کە تۆ گەرەکتە بڵێی من بعد قورس ئەڵێم من بعد عەرەب و غەیرە عەرەب کە ئەیخوێنێ ئەڵێ چی؟ من بعد من بعد کەوابوو نونەکە نەقڵەکەی بۆ میم کەوابوو ئەو کاتە حوکمی میمی ساکن لەگەڵ با ئەچی بوو کە ئیخفای شەفەویە لێرە هەمان حوکمە. وەڵا ئەگەر لەسەر وەرتان گرتووە با ئیشەڵا هێنی دەی باشە گیان. خوشکە یەڵدا فەرموو خوشکی خۆم. ئەلو سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. باشە مامۆستای بەڕێز. خوا لێت ڕازی بێت کچی خۆم خوا مۆفەقت کات. دەست خۆشی بەرنامەکەت لێ دەکەم. خوا لێتان ڕازی بێ منیش سپاستان ئەکەم و لە دوعای خێرتان بێ بەشمان مەکەن. سەلامەت بی سپاس مامۆستا. ئەگەر سورەتی فاتیحە. سورەتی فاتیحە بۆ تەخەنە سەر ئەو شاشە ان شاء اللە ئێستا. فەرموو کچی خۆم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. ئەمە دووبارە بکەرەوە. مالک یوم الدین. ئا دەستەکانت خۆش بێ بۆچی دووارەمان کردە کچی خۆم دایمەن هەندێ برا خوشکەڵێن مالکی یوم الدین. یعنی ماندووبوونی پێوە دیارە یان ئەلیفەکە حەقی خۆی نادا. مالیکی لامەکە لی مالیکی مالیکی یوم الدین ئەو دالەی شەدەکەی دەرخەن تەواو بەردەوام بە. مالکی یوم مالکی یوم الدین. کەسرەکان تەمرینی لەسەر بکە. مالی کەسرە نیو یاء مالکی یوم الدین دوایەوە بخوێنە کچی خۆم. إياك نعبد وإياك نستعين. کچی خۆم یەڵدا. بەڵێ. ئەگەر بتوانین دەنگی تەلەڤزیۆنەکەت کەم کەیتۆ با من دەنگەکان لێم تێکەڵە بێ جاری وایە ئەترسم تێبینیەک مەبێ ئەو لەسەر حەق بێ ئەوە یەکەم دووەم ئەمەیش ئیاکە نەعبدو دووبارە بکەرەوە. باش. إياك نعبد وإياك نستعين. ئەمیان ئاگات لە چی بێ دەستت خۆش بێ جوان خوێندت مەڵێ نەس بۆنی سادی لێ هات نستعين نس سین سین ئەزانی پیتی چیە سیفەتی پیتی سین ئەزانی؟ بەڵێ. پیتی سین سیفاتەکانیت خوێندووە؟ تقریبا وەڵا. ئا کابوو سەفیرە ئینجا کە سەفیریشە ئیستیفالە بۆنی سادی لێنێ نەڵێم نەستەعین تاکەش هەندێ برا خوشکێکەن بە تا نەستە نەستەعین دەی کچی خۆم. نستعين. دەستەکانت خۆش بێت. اهدنا الصراط المستقيم. دووبارەی کەرەوە. اهدنا الصراط المستقيم. ئا خۆ تۆ جوانەی خوێنی بەڵام بۆ ئەو تا ئەو تاکەی بە تا اهدنا الصراط المستقيم طا بڵێ طا. بیخوێنمەوە. ئارە وەڵا ئەو بەس مەڵێ صراط اهدنا الصراط الطل. بەڵێ اهدنا الصراط المستقيم. دەست خۆش. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. دەستەکانت خۆش بێ بەس نەختێ پەلەت کرد لە کۆتایەکەی نازان بۆ کەوابوو. دووبارەی کەمەوە مامۆستا. دووبارەی کەرەوە بەڵام چی پەلە مەکە یەکەم بڵێ ئێستا لە دووبارە بوونە تێبینەکەت پێ ئەڵێم فەرموو. صراط الذين أنعمت عليهم غير المغضوب غير المغضوب عليهم ولا الضالين. دەی دەستت خۆش بێ با پێکیش یەک جار بیخوێنینەوە. صراط تاکە ئەوە ئیشەڵا چاکت کرد و باشتریشی ئەکەی وانە؟ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. مەڵێ ئەوە جارەکان ئەنعەمتە باش خوێندت بەڵام نەختێ پەلەی پێوە دیار بوو من لێرەوە ئەڵێم هەندێ برا هەندێ خوشکەڵێ صراط الذين أنعمت ئەوە هەمزە بخوێننەوە أنعمت نونەکە پەلەی لێ نەکە حرفی ئیظهار ئێستا خوێنمان أنعمت عليهم دەستەکانت خۆش ئینجا مەڵێ غە غۆ لە پێش یاریەکت بەلامەکە کەوتت غەیری لێ نە ال ئەو لامە حرفی قەلقەلە نییە لەوێوە بۆم بخوێنەرەوە غير المغضوب عليهم ولا الضالين. دەی کچی خۆم. غير المغضوب عليهم ولا الضالين. کەوابوو سێ شت لێرە وەربگرە مەڵێ غا بڵێ چی غا قەڵەو بیخوێنەوە استعلاء هەواکە بۆ مەڵاژووت بڕوا غا باشە کەلیمەی پیتی ضاد کچی خۆم لە کۆتایی زبان تۆ دانت دە لە کاکیلەکان با لە پێشەوە نەدا لە دانینەکان یعنی لە کۆتایی وە بێ ئینجا بگاتە دانەکانی پێش ئاوا ئاوا بڵێ ئەدا لێرە ئاوا دێت ئاوا دێ ڕوونە قسەکەم بەڵام ئەگەر لە پێشەوە لێی دەم ئەڵێم ئەز بۆنی دالی لێ دێ وەلەد وەلەددا دەستەکانت خۆش بێت خوای گەورە پاداشتت داتەوە. سەلامەت مامۆستا دوعای خێرمان لێ بکەن. خوا سەربەرزت کا لە دنیا و لە ئاخرەت. سەلامەت مامۆستا دەست خۆش بێ. کچی خۆم نزا لە سلێمانی. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. دەستخۆشی بەرنامەکەم لێ ئەکەم. منیش دەستخۆشی پەیوەندیەکەت لێ ئەکەم. تەمەنت چەنە نزا؟ تەمەنم دە ساڵە. دە ساڵ ماشاءاللە لەم دە ساڵی و ئینشەڵا لە خزمەتی قورئان بووی خوا دڵت بەرچاو و دنیات ڕووناک کاتەوە ئاخرەتیشت. ان شاء الله زۆر سوپاس. دەی چی ئەخوێنی؟ الحمدللە سورەتی فاتیحە. سورەتی الفاتحە ئەوەتا بۆیان خزیتە سەر شاشە خوا پاداشتی ئەم برایانە بداتەوە خوا دڵیان خۆش کات و ئەوەی لە مەرازی خێریان خوای گەورە هەموویان بۆ حاصل کات وا هیلاکەم لەگەڵمانە. زۆر سوپاس. ئەو دەست پێکەی؟ دەست پێ بکە کچی خۆم. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أنعمت عليهم غير المغضوب عليهم ولا ولا الضالين. دەستەکانت خۆش بێ نزا خان. پێکۆ با دووسێ پیت ڕاستکەینەوە باشە؟ ئیشەڵا دەی فەرموو. دەی ئێستا بسم اللەیم بۆ بخوێنە. بسم الله الرحمن الرحیم. تۆ ئێستا پەیوەندیە من ئەڵێم بەهۆی تەلەفۆنەکەوەیە کەمێ دائیمەن پیت نەپشڕێنین لێرەوە بۆ هەموو بینەر ئەڵێن با تۆش ئەجر و پاداشتەکە بۆ تۆ بێ لە ڕێگای تۆ فێر ببن مەڵێن بسم الله ئاوە بەتەکان نا پیتەکان بگەێنین بە یەک ئاوای خوێنین. بسم اللە الرحمن الرحیم بسمی ئەیگەیەنم بە یەک بسمی دوای ئەوم بۆ بخوێن و الحمد الحمد لله رب العالمین ئای دەستەکانت خۆش بێ دوای ئەوەیشم بۆ بخوێنەوە. الرحمن الرحیم نزا تۆ ئەزانی جائزە ناوی خەڵک بنێی ڕەحیم ئەتوانی بڵێ چیەوە کار ڕەحیم هات بۆ ماڵمان بەڵام جائز نییە ناوی خەڵک بنێی ڕەحمان ئللا ئەوێ بڵێ چی ئەڵێ عەبدولڕەحمان ئەزانی باشە تۆ خاڵۆت ڕەحیم بێ بۆ ماڵتان ئەڵێ ئەڵۆی دایە ئەوە خاڵۆ ڕەحیمم هات وا ئەڵێی یا ئەڵێی یا ئەڵێی خاڵۆ ڕەحیمم ڕە تێگەشتی کەوابوو مەڵێ ئەڕ تێگەشتی کچی خۆم کاوەڵێ چی ئەڕ ئەڕ الرحمن الرحیم ئەوە زبانت ئەم لاولاکەی نەختێ بە ئەوە تۆ تۆ زۆر جوانەی خوێنی وەکو مامۆستای خوێنی بۆی ئاوا وردە بمەوە لەگەڵتا بڵێ ئەڕ الرحمن الرحیم دەی کچی خۆم. الرحمن الرحیم. یاری بە زبانت مەکە ئەڕ. ئەڕ. ئەی دەسەکانت خۆش بێ الرحمن الرحیم. الرحمن الرحیم. دووەمەکەیان باش بوو یەکەمەکەیان نا جارێکی کەش یان پەلەی لێ مەکە بڵێ ئەڕ. الرحمن الرحیم. بەردەوام بە. مالک یوم الدین. جارێکی کەش مەوەسە مەڵێ مالی نا مالیکی یوم الدین. مالک یوم الدین. کی ئاگات لەو کەلیمە بێ مالیکی مالیکی یوم الدین. مالک یوم الدین. کورە دەستەکەت خۆش بێت لەوەی من باشتر بوو ئایتر دەستت خۆش بێت دەی دوایەوە. إياك نعبد وإياك نستعين. جارێکی کەش. إياك نعبد وإياك نستعين. نزا من پرسیارێکت لێ ئەکەم تۆ بە ئەوە جوابم دەرۆ یەک و یەک چەنەکە؟ دوو یا دوو؟ دوو. ئەی خوا لێت ڕازی بێ کەوابوو مەڵێ نەعبودو بڵێ هەر دووەکە نەعبودو ئەوە وایە؟ نەعبودو. ئەی خوا لێ ڕا کەوابوو کەوابوو ئەوە بۆ بۆ تۆش بۆ هەموو برا و خوشکێ کاتێ ئەڵێن هەندێ برای خوێن ئەڵێ إياك نعبد نا نا واو نییە نعبد بوو دەستت خۆش بێت دوای ئەوە بخوێنەوە ڕاست ئێستا بە تەنها بڵێ نعبد. نعبد. نا کورتی کەرۆ نعبد. نعبد. دەستەکانت خۆش بڕۆ دوایەوە. وإياك نستعين. دەستت خۆش بێ. اهدنا الصراط المستقیم. ئەمەیان با پێکەوە ڕاستی کەینەوە. تۆ شتیان بۆ کڕی هەدیە و شت لە ماڵۆ؟ ئەی باشە هەدیەکە وتێ کورە باوە گیان وەڵا من هەدیەی سینیم ناوێ یابانیم بۆ بکڕە وایە؟ ئەڵێی سینی یا ئەڵێی سی؟ سی ئەی دەسەکانت خۆی کاوا بڵێم اهدنا الصراط المستقیم اهدنا الصی اهدنا الصی باشە دەیەم جارە اهدنا الصراط المستقیم ئەی ئا مەڵێ تا بڵێ طا اهدنا الصراط ال اهدنا اهدنا الصراط المستقیم. ئەم جارەشیان پەلە مەکە دیارە نەختێ هیلاک بووی ئەگەر هیلاک بووی با وازی لێ بێنم لەگەڵ کەسێکێ بخوێن هیلاک بووی؟ نەوەڵا وەچی هیلاک بووم. دەی زۆر باشە دەی کەوا بوو بە تەنها بڵێ صراط صراط. صراط صراط. زبانت بەرز کرد طا. صراط. صراط. ئەوەتانێ دەستت خۆش بێ یاڕەبی دەستەکانت خۆ دەی کەوابوو دوای ئەوەم بۆ بخوێنەوە مەڵێ صراط دوای ئەوەم بۆ بخوێنەوە صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. نا مەڵێ تە ئەبێ ئەمڕۆ ئەم بەرنامە لەگەڵ تۆیە بۆ خۆمان تە پێک و هەردووکمان تەواو یەکەین باشە صراط طە. صراط. ئەی دەسە ئەی تۆ ئەوە ئەزانی بۆ تۆ ئەتەوێ خەڵک فێرکەی تۆ ئەتەوێ ئەڵێ با من هەڵە بکەم مامۆستا هەر دووبارەی کاتە با خەڵکەکە فێر بن باشە ئەم جارە صراط الذين أنعمت عليهم. صراط صراط الذين أنعمت عليهم. تا بڕۆ تەواوی کە. غير المغضوب عليهم ولا ولا الضالين. خوای گەورە لێت ڕازی بێ بزان بەتوانین بە تەنها بڵێی غۆ مەڵێ غە هەواکە بۆ دەرەوە نەیە بۆ سەرەوە غۆ. غ. ئەیە تەواو. غير المغضوب عليهم. غير المغضوب عليهم. ئەم کەلیمە تەمرینی لەسەر کامەی ئەخیر زبانمان لە کۆتە ئەمە بڵێم ئەمە زبانمە ئەمیش دانە کاکیەکام ئا لێرەوە لێیەدا دواتر ئاوە ئەڕوا هەمووی بڵێ ئەڵ ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. دەستت خۆش بێ کەلیمەی غەینەکە ئاگات لێ بێ غ غەیریل ئەوە کەش وەلا ضا ها بۆ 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 مەڵاژووت وەلا ضا. دواتر گوێمان لێ بگرە دووبارەی کەرۆ ئەم بەرنامەیش بوو ئەم دەرسەی خۆت لە لای خۆتە داینێ لە ماڵە دوایەوە تەسجیلەکەی بەرە باشە دەستت خۆش بێ خوا پاداشت داتۆ سپاست دەکەم نزا گیان کچی خۆم فەرموو مامۆستا گیان. کاک محەممەد گیان. کاک محەممەد السلام علیکم. سلام ورحمة الله. وەڵا کاک محەممەدم لەگەڵە تەکێک کێ ئێستا؟ سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته کاکە محەممەد گیان. دەستخۆشی بەرنامەکەتان دەکەم. منیش سوپاست ئەکەم و دەستخۆشی پەیوەندیەکەت ئەکەم. دەمەوێ سورەتی فاتیحە بخوێنم. ئێمەش من و تۆ ئەڕۆینە خزمەتی سورەتی فاتیحە. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. دەستەکەت خۆش بێ محەمەد گیان باشی؟ ئەرێ وەڵا. محەمەد سە من دوو تەمەن ئەڵێم هیچی تۆ نییە تۆ خۆ تەمەنت دوو ساڵ نییە وانە؟ نەوەڵا. 30 ساڵیش نیت. ئەوە ئێرە وەڵێم نە دوو ساڵی نە 30 ساڵی لەو بینەی وایە؟ دەی خوای گەورە تەمەنت لە خێر درێژ کا بیکەمە بەرەکەت بۆ ماڵ بۆ دایک و باوکت محەممەد گیان با پێکۆ من لە الحمدلله و بسم اللهەکە بۆ تۆ ناخوێن باشە پێکۆ دوای بسم الله الرحمن الرحیم بڵێ الحمد لله رب العالمین. الحمد لله رب العالمین. دەستت خۆش بێت دوایی ئەو کەسرە رب رب العالمین. رب العالمین. ئای دەستەکانت خۆش بێت. الرحمن الرحیم. الرحمن الرحیم. ئەوە دواتر لەبەر ئەوەی بۆیە وتم ئێستا بینتان زۆر برا خوشکەڵێ ئەڕ ئان نمونەیەک مێناوە پێش نەختێ لەوەی گوێت لێ نەبوو بێ وتم ئێمە جائز نییە بڵێن ناوی مناڵ بنین ڕەحمان ئللا ئەوێ بڵێم چی عەبدور ڕەحمان بەڵام ڕەحیم جائزە بۆ لەبەرەوەی قورئان بۆ غەیرە خوا بەکاری هێناوە کەوا بوو تۆ ناڵێ وەڵا دایگانەوە خاڵۆ ڕەحیمم هات وایە ئەڵێ خاڵۆ کێ هات؟ ڕەحیم ڕەحیم کەوابوو بڵێ چی؟ الر الرحمن الرحیم. الرحمن الرحیم. نونەکەی ڕەحمانی الرحمن الرحیم نیر بڵێ نیر ڕەحیم پەلە مەکە من تەواو یەکەم تۆ دەست پێ بکە باشە؟ دەی ئێسە بۆم خوێنە. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین. پەلە مەکە پەلە مەکە بەسە بڵێ لله لله. لله. ئینجا دوایەوە بڕۆ الرحمن الرحیم. الرحمن الرحیم. ئەو ڕائە ئینشەڵا دواتر مامۆستاکە تەمرینت پێکا زۆر ڕا دروست مەکە زمانت یەک جار بدا لەسەرۆ ها ئەگەر دەستمە بینی لە تەلەڤزیۆن ئەی بینی دەسم ئەم زبانت نەختی ئەم لای ئەو لاکەی بەرز کەرۆ بیدە لە مەڵاژوت ئەو ئەو دووبارە بوونەوە نامێنێ ئەڵێ بە ئەوێ بەچی ئەڕ ئەڕ دەی دوای ئەوە بخوێنە نا نا مەڕە بۆ ئەوێ مالکی یوم الدین محەممەد گیان هەموو جار دووبارەی مەکەرە بۆم مالکی یوم الدین. مالک یوم الدین. جارێکی کەش. مالک یوم الدین. نا بڵێ مالیکی. مالکی. دەستەکانت خۆش بێ دوای ئەوە بۆم بخوێنەرەوە. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. ئای کورە دەستەکەت خۆش بێ بە تەنها بڵێ نعبد نع. نعبد. ئای زۆر باشە کەوابوو ناڵێی نابد و نع نعبد. دوای ئەوە بۆ بخوێنەرەوە اهدنا. اهدنا. ئاه بیخوێنە تاو. اهدنا الصراط المستقيم. ئەوە تۆ تازە تەواو من و تۆ بووینە مامۆستا و تەلەبە باشە محەممەد گیان بەڵێ کە بڵێ ئس بڵێ ئس اهدنا الصراط المستقيم بڵێ صی صراط. صراط. ئا دەستەکەت خۆش بێ کەوابوو ئەوەم بۆ بخوێنەوە اهدنا الصراط المستقيم. اهدنا اهدنا الصراط المستقيم. ئا پەلە مەکە بڵێ نەص. نە. نە بڵێ نەص نەص. اهدنا اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. ئەوە دواتر ئینشاڵا تەمرینی لەسەر بکە لەبەر ئەوەی ئیحتیمال ئێستا قورس بێ لەسەر زبان دوایەوە بخوێنە بۆم. بسم الله الرحمن الرحيم. نا نا مەڕۆ بۆ ئەوەم صراط الذين. صراط الذين. أنعمت. دەی ئەزای دواتر دەبەرەوەی کاک محەممەد. المغضوب عليهم ولا الضالين. نا نا ئەوەی ئەخیر پەلەت کرد لە لەبەرەوەی برایەکی کە زۆر وەساوە لەسەر خەت تۆ ئەو ئایەتەی ئەخیر لەگەڵمە وەری بگرە لێکی کە باشە لە بەردامەکە تا کۆتایی بەرنامەکە لەگەڵمانە بە باشە محەممەد گیان باشە گیان دەستت خۆش بێ کاک محەممەد گیان دەستت خۆش بێ خۆ پاداشت داتۆ دایکی ئەوین لە کەلارۆ. سلام علیکم مامۆستا گیان. وعلیکم السلام ورحمة اللە وبرکاته. دەست خۆشی بەرنامەکە و لێکەم. خوشکی بەڕێزی سوپاست دەکەم. خوای گەورە جەزای خێرتان بدات. ئامین و ئەجمەعین خوا پاداشتی ئێوەش داتۆ. سورەتی فاتیحە ئەخوێنم. فەرموو خوشکی خۆم. اعوذ باللە من الشیطان الرجیم. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. دەستەکانت خۆش بێ دایکی ئەوین. با چەند تێبینیەکت پێڵێم دەستت خۆش بێ جوان خوێندت بەڵام باشتر لەوەی بیخوێنی ئاگات لە کەسرەکان بێ باشە گوێت لە دەنگمە؟ بەڵێ بەڵێ. ئاگات لە کەسرەکان بێ کەسرەکان ئێستا پێکۆی خوێن ئەزانین سە تۆ بسم اللە بە تەنا بۆ بخوێنەرەوە بسم اللە الرحمن الرحیم. بسم اللە الرحمن الرحیم. دەستت خۆش بێت. کەوابوو چیمان هەیە کەسرەیەک لە ژێر بسم اللە هی ئینجا الرحمنی ئەوە یەکەم دووەم ڕا خوشکی خۆم ئەڕ دەنگی ڕا ئەڕ جا ئەگەر فەتحەشی لەسەر بوو ئەڕ بسم الله الرحمن الرحیم ئاەتی یەکەمم بۆ بخوێنەوە الحمد. الحمد للە رب العالمین. دەستت خۆش بێ بەس چی بوو نونی ئەخیر کە من ئێستا پێم خۆش بوو ئەم تێبینیەم هەبێ لەبەرەوەی کەم ئەم تێبینیە هەبووە نونەکە زۆر برا خوشە کۆتایەکەی نابیسی ئەڵێ چی رب العالمین بۆ خۆم ئەیبیسم تۆ نایبیسی. العالمین. ئەو نونە با دەرکەوێت دوایەوە بخوێنە کچی خۆم. الرحمن الرحیم. دەست دوایەوە. مالک یوم الدین. دەستەکانت خۆش بێت دوایەوە بخوێنە. إیاک نعبد و إیاک نستعین. هەستم کرد نعبدو دارەکە نەختە درێژت کردووە ئیاکەش دیارە إیاک نعبد و إیاک نستعین. کورتی کەرۆ نعبد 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 نعبد. دەسەکانت خۆش بێ نعبد دوای ئەوە بخوێنەوە. اهدنا الصراط المستقیم. ئەو صراطە من وا تێگەشتم بە تا لە گوێی منا بوو کەوابوو صراط. طا وانیە سەڵێم کاک طاها سورەتی طاها طا اهدنا الصراط المستقیم. ئەم جارەش صراط طا تەنە طا. دەی خوا لێت کەمێ زبانت بەرزتر کەرەوە با ڕوونتر بێ اهدنا الصراط المستقیم. اهدنا الصراط المستقیم. بەردەوام بە کچی خۆم. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. خوای گەورە پاداشتت دا تۆ ئەم ضادە هەموو جار وتومە کچی خۆم ئەگەر بتوانی لە کۆتایی زبان تۆ بیدەی لە دانەکانی کاکیلەکان هەواکەش بۆ سەرەوە ئەڵ ئەڵ ولا الضالین دەستت خۆش بێ زۆر باش خوێندت دیارە یان گوێ ئەگری لە قارئ یا بتەڵەبەی تۆ دەرسە خوێنی وایە؟ وەڵا گوێ لە مامۆستا مەنشاوی ئەگرم و گوێ لە بەرنامەکانی تۆیش ئەگرم. ئەی دەرست خوێندوە لای هیچ مامۆستایەک؟ چەند لاپەڕەیەکم لای مامۆستا خوێند. یاڕەبی دەستت خۆش بێ وە ئامۆژگاری منیشەوە تا بەردەوام بیت چونکە هەبوو جارێ وتومە خوشکی خۆم دایکی هەموو جار وتمە ئەم بەرنامە ئێمە ئاسانکاریەک بوو بۆ ئەو برا و خوشکانەی کە مۆڵەتیان نیە مەجالیان نیە کاتیان نیە بڕۆن لە لای مامۆسایەک بخوێنن هیچیش نەبێ بۆیە زیاتر سورەتی فاتحە و ئایەت الکرسیمان زۆر دووبارە کرد لەبەرئەوەی ڕۆژانە ئەخوێنرێت و ئەمەش جبریل پێغەمبەر قورئانی بۆ پێغەمبەری ئازیز خوێندوە صلی الله علیه وسلم پێغەمبەر بۆ ئەصحابی خوێندووە ئیمامی عوسمان خەلیفە بۆ ئیمامی عەلی ئەم قورئان خوێندنە ئەمە ئینسانی موسڵمانە بێ بە فەخروە لەگەڵ یا بێت دەسەکانت خۆش بێت ئینشەڵا باشتریش ئەبی ئەگەر لای مامۆستایە بخوێنیت. ئیشەڵا مامۆستا گیان دەستەکانت خۆشبێ خوای گەورە پاداشتتان بداتەوە ئیشەڵا خوای گەورە بەردەوامیتان پێ بەخشێ لەم بەرنامانە. خوا پاداشتت داتە خوشکی خۆم کاک محمد گیان. کاک محمد گیان فەرموو. مامۆستا گیان سلام علیکم. علیکم السلام و رحمة الله برکاته. چۆنی مامۆستا گیان باش الحمدلله حەسەن لە قەڵادزێ مامۆستا. الحمدلله کاک حەسەن گیان باشی؟ والله باش مامۆستا گیان جەنابت چۆنی باش الحمدلله. ڕێز و حورمەتم هەیە بۆ ئەهلی قەڵادزێ و بۆ هەنارۆکیش. زۆر زۆر سپاس مامۆستا گیان. خوا لێت ڕازی. ڕێز و حورمەتی تەواومان هەیە بۆ ستافی تەلەفزیۆن و ئەرە ئەو ستافە ئینشاڵا ئینشاڵا ئەجر و پاداشتەکان زۆرە چونکە ئەوان کەس نایان ناسێ و دیار نین ئینشاڵا لە میزانی خوای گەورە بکاتە میزانی حەسەناتیان یاڵا کاکە حەسەن گیان با پێکەوە بڕۆینە خزمەت سوورەتێک ئینشاڵا چیمان بۆ خوێنی گیان چی ئەخوێنی؟ هەر فاتحە وەڵا. ئەوە تا لەسەر شاشەکەیە کا حەسەن گیان. زۆر باش. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. کا حسین ئەتۆ دەرست خوێندووە بە تاکید وایە؟ گیان. دەرست خوێندە لەوە چێ مامۆساش بیت. وەڵای مامۆستا گیان ئەوە ڕاستی بێ هەردووکلام کردووە. بەڵێ؟ مامۆستای ڕەسمی نیم بەس وەکو بە سادەیی تەجویدم وتۆتەوە بەس بەردەوامیش الحمدللە کتێبی تەجویدم هەیە و مطالعەی تەجوید دەکەم مامۆستا گیان. بەڵام هەندێ تێبینی وردەیە یەک تەلەفۆن قیاس نییە لەوە ئەچێ تۆ زۆر زۆر لەمە باشتر بی کە ئێستا تێبینیەکی ورد هەیە دائیمەن پەیوەندیەکانیش هەندێ حەقیقەتی سیفاتەکان لەوە ئەچێ وەکو بەڕوونی خۆی دەرنەکەوێ ئێستا تۆ تەنها پیتی ڕا ئەمە ئەمە دەنگەکەیەتی ئەڕ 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 کەوا بوو کاتی ئەو دەنگە فەتحەیشی لەسەر بوو تەفخیم ئەکرێ ئەو کاتەڵێم بسم اللە الرحمن الرحیم ئێستا ئایەتی یەکەم یان دووەم لە هەندێ لە هەندێ مەذهب لە قڕا الحمد لله رب العالمین ئایەتی یەکەمە لای هەندێکیان دووەمە ئێستا تۆ یەکەمم بۆ بخوێنەوە الحمد لله. الحمد لله رب العالمین. دەستت خۆش بێت جاری پێشوو عەینەکەت ڕوون نەبوو بۆیە دووبارەم کردەوە بۆت ئایەتی دووەم بخوێنە الرحمن. الرحمن الرحیم. زۆر باشە بەڵام ئەوەی نێڕ ئەو ڕائە ئەڕ الرحمن الرحیم نێڕ ڕا بڕۆ سەر سیام مالکی. مالک یوم الدین. لە دەنگی منە کەمێ ڕوونتری کەرۆ لیکی مالیکی. مالک یوم الدین. بەردەوامە گیانەکەم. إیاک نعبد و إیاک نستعین. ها ئیاکە یەکەم یەکسەر وتت ئیا ئەوەی دووەم جوان خوێندت کەوابوو یەک نەخت ڕەخاوە ئیاکە ئیاکە بەڵێ بەڵێ دوایەوە بخوێنم برا. إیاک دەست اهدنا. اهدنا الصراط المستقیم. بەردەوام بە. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. ئێستا بۆ تەعلیمی ئەمە کاک حەسەن ئەزانی ئیختیلاس مانای چیە بیستتە لە کتێبی تەجوید؟ بەڵێ. ئیختیلاس یانی کورتکردنەوەی حەرەکە کە تۆ سیڕاتی دووەم نییە ئەڵێی سیڕاتە کەسرەکەی تەواو بخوێنەرە بڵێ سیڕا سیڕا تا لەسەر تا عەلەیهم بۆ سەمە بۆ تەعلیمە گیناوە شوێنی وەسان نییە کەوابوو صراط الذين أنعمت عليهم ئێستا بۆم بخوێنەرەوە. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. یەک دوو تێبینی ئەدەمە برای خۆم ئەزانی چی کاک حەسەن گیان دەستت خۆش بێ وتت الصراط جوانەی خوێنی یعنی ئێستا تۆ نەبی یەکێکی تر بێڵم دەستت خۆش بێ ئا ئێستا بڕۆ بەرنوێژی پێ بکە بەڵام کەلیمەی عین ئاواگات لێ بێ صراط الذين أنعمت عليهم أنع ئەو عینە ڕوون نەبوو عینەکە أنع أنعمت جا ڕەمەزانیشە لۆژێ بە ڕۆژوو بی دەور ببینێت أنعمت عليهم دووبارە کەم مامۆستا گیان. ئارە وەڵا دووبارەی کەرەوە. صراط لا مەڵێ صی کورتی مەکەرەوە. أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کەوا بوو کا حسن گیان من ئەڵێم ئەو کەلیمەی صراط نەختێ کەسرەکەی درێژ کەرەوە صی ئەوەی یەکێک تێبینیە لە لای خۆت ئاگات لێ بێ عین أنعمت ئاخر شت بە برای خۆم بڵێم ولا الضالین زبانت لە دانەکانی پێشەوە ئەدەی لە دواوەی بدە ئینجا با بێ بۆ پێشەوە بە تەنها بڵێ ئەو بە تەنها بەس ئەبکە حرفە ئەو مغضوبی نە نە تەنها بڵێ ولا ئەو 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 تپینە تەمرین لەسەر بکە لەبەرئەوەی خوشکێک دەمێکە لەسەر خەتە وەلا ضا وەلا. ضا ولا ضا ئەو کەلیمە تا ئەو پیتە تەمرینی لەسەر بکە دەستت خۆش بێ کاک حەسەن گیان دەستت خۆش بێ خوا پاداشتت داتەوە. زۆر سوپاس. من سوپاسی تۆ ئەکەم. خوشکە کاڵێ لە سلێمانی. باشی بەڕێزم سلام علیکم. کۆتا پەیوەندیە؟ وعلیکم السلام ورحمة اللە. خۆش بێ من قورئان ناخوێنم بەس ویستم دوو پرسیارم هەبوو لەسەر قورئان بیکەم ئەگەر جوابم بەیتەوە سوپاس دەکەم. فەرموو کچی خۆم. ئەو الرحمن الرحیم کەسرەی لەسەرە یان فەتحەیەکی لەسەرە لە کۆتاییەوە بۆچی ئەوانە ناخوێنرێتەوە؟ دووبارەی کەرۆ تێنەگەشتم. بەس ئەوەی بسم الله الرحمن الرحیم یان کەسرەی لەسەر بێ یان لە ئەخیرا یان فەتحەی لەسەر بێ ناخوێنرێتەوە. لە مەبەستت کۆتایی کەلیمەکەیە کچی خۆم؟ بەڵێ بەڵێ. یەک شت هەیە بیزانە کچی خۆم لە زمانی عەرەبیە جارێ بۆ پێشەکی کەلیمە هەندێ پیتەیە پێی ئەوترێ حروفی شەمسی ئەو پیتانە لام بکەوێتە پێشیوە ناخوێنرێتەوە ئێستا تخۆ تۆ ئەگەر بە ئەگەر بێت و ئاوا تەماشای کەین نووسراوە الرحمن وایە؟ بەڵێ. کەوابوو ئێمە لامەکە لا ئەبەین لەبەرەوە پیتی ڕا شەمسیە ئەڵێم ئەڕ شین حرفی شین. ببورە ببورە لە مەسەن الرحمن الرحیمی خۆی کەسرەی لە ژێرایە. ئەخر ئێستا وەڵام تەدەمەوە تێگەشتم لە تۆ. من شتێکی زیادەم بۆ تۆ باس کرد با یەکسەر بڕۆمە سەر ئەوەی تۆ تۆ ئەڵێی بۆ ئێمە ئاوا نایخوێنینەوە بڵێین چی الحمد لله رب العالمین وایە بۆ ناڵێی الرحمن الرحیم وایە قسەکەت لە زبانی عەرەبی عەرەب ئاوا بووە کە قورئانیش دابەزیوە پێغەمبەری صلی اللە علیە وسلم ئیقراری کردووە عەرەب لەسەر پیت ناوەستێ حەرەکەکەی بخوێنێتەوە ڕوونە قسەکەم؟ هەر عەرەب عەرەب لە زمانی عەرەبی بە سکوون دەست پێ ناکەن بە سکوون ئەوەسن کۆتایی کەلیمە هەرچی بێ نایخوێننەوە ئەگەر وەسای لەسەری کەوابوو ئێستا ئێمە ئەڵێ چی؟ الرحیم مالک یوم الدین بۆ نمونە با من لەسەر مالک بوەسم ئەڵێم چی؟ مالک نایخوێن لەسەر یوم ئەڵێم یوم ئەوە یاسای زمانی عەرەبیە باشە کچی خۆم؟ بەڵێ دەست خۆش بێ و لەسەر پرسیارێکی تریشم ئەو ڕەمزانەی کە لەسەر قورئان هەیە مەسەلەن جیمی لەسەرە یان ساد و لامێک کە نازانم یان خەتی بەجێ لاهێنراوە. کچی خۆم جاری وایە بۆ نمونە جیم جیم بریتە لەو شوێنانەی کە تۆ وەسان عەلامەی وەسان میم ئەنووسرێ یعنیم ئەبێ بوەسی لەسەری نابێ بڕۆی لامی نووسیە لام ئەو عەلامەیەکە ئەڵێ ئەبێ نەوەسی لەسەری لەبەرەوە کاریگەری لەسەر مەعنا هەیە قیلا، نووسراوە قیلا، ئەوە لەو شوێنە وەسان باشترە، نووسراوە صیلا، ئەتوانی بوەسی، بەڵام بڕۆی باشترە. ئەم ئەوە کۆمەڵێ ڕەمزە، من مەجالی بەرنامە هەبێ لەوە چێ سبەی ئەو ڕەمزانە بخەینە سەر شاشەکە. بۆ نموونە لە هەندێ شوێن صادێک لەسەری نووسراوە، یانی ئەم کەلیمە لە ڕیوایەی عاصم بە سین و بە صاد ئەخوێنرێتەوە. پیتێکی لە خەتێکی هێناوەتە ژێریە بۆ بۆ نمونە لەسەر مالەکە لا تەمەن ئەوە لێ پێتەڵێ بە ئیشمام و ڕۆم ئەخوێنێتەوە مالەکە لا تەمەن لێوت کۆ ئەەکەیتەوە ئەوانە عەلامەن ئیشەڵا گەر تۆ لە کتێبە بیخوێنی هەم فێری ئەبی و لای مامۆسایەکیش بیخوێنی بۆت ئاسانە بێت. کچی خۆم تەواو بوو کاڵێ خان. سوپاسی ئەو خوشکە ئەکەم بۆ پرسیارەکانی دەست خۆشی لێ ئەکەم خوا لێی ڕازی بێ من لە کۆتایی ئەم بەرنامە ئەڵێم بینەری بەڕێز برا بەڕێزەکانم خوشکەکانم ئەم قورئان خوێندنەی تر کەلامی خوای پەروەردگارە هەموو جار وتومانە ئینسانی مسلمان یعنی ئەگەر نامەکەی خوای پەروەردگار کە لە پیتێکیە دە ئەجرە دەسەکەوێت لە خوێندنەوەی حرفێکیە دە ئەجرە دەسەکەوێت کەڵێ ئەلیف لام میم سی حرفت دەست سی حەسەنەت دەست ئەکەوێ ئێمە ئینسانی مسلمان ناڵێم گونا ئەو حرام حرامە گوناهی گەورە ئینسان پشکات و نەزانێ قورآن بخوێنێ هەجری قورآن بکات و باشترین کات ئەبێ بدرێتە قورآن وەکو لە بەرنامەی پێشوە وتم خەلیفەکان. دائیمەن کەسانێکیان ناردووە لە شوێنێ بەرپرس بن لەسەر خەڵکەکە ئەهلی قورئان بن قورئان خوێن بن قورئان خەڵکی خەڵکی فێری قورئان بکەن. نەیان وتوە وەڵا کاتمان نیە ئیمامی عوسمان خەلیفە بوو حەلەقەی هەبووە ئیمامی عەلی ئەبو موسای ئەشعەری لە شامە 1600 قوتابی هەبووە دەدە تەوزیعی کردووە لەبەر ئەوەی ئێمەی مسلمان چونکە ئینسانە بێ صاحبی قەضیە بێت ئێمە ئەم بەرنامەی ئێمە بەرنامەی مسلمان بە عام خوا بۆ بەشەریەتی ناردوو ئەم قورئانەیە. ئەم قورئانە کەلامی خوای پەروەردگارە ڕۆژی 17 جار ئەیخوێنین ئێمە ئەبێ هەوڵ بدەین فێربین پاداشتەکەی لای خوای گەورە زۆر زۆرە هەر لە دنیا فێربوونی ئایەتێ وەک وایە وشترێ بکەیتە ئەجر دووهەم مانای کەلیمە ئەگۆڕێ من چەند جار وتومە گەر برایەک کە پیتێک بگۆڕێ مانای کەلیمەکە ئەگۆڕێ توخوا گەر شعرێک بە هەڵە بخوێنم چەنەها کەس گلەیە کەڵە کاکە نازان شعر بخوێنن تەشبیهی نەبێ بە قورئانەوە بۆ ئەیخوێنن ئێمەی موسڵمانیش لەبەر ئەوەی جاری وا هەیە مامۆسایەک لەسەر منبەر احتمالە ناوی زانایەکی ئەجنەبی بێنێ بە هەڵە بیخوێنێتەوە خەڵکانێ لە خوارەوە ڵێ کاکەوە بۆ وایە و ئەوە عەیبی باشە بۆ تۆ بۆ ناوی زانایەکت لا عەیبە ئەی بۆ ئینسانی موسڵمان گوناه نەبێ عەیب نەبێ بە حاڵەتێک ئەگەر خۆی کەمتەرخەم بێت ئەگەر هەوڵ بدا و زبانی نەهێنێەوە دوو جار پاداشتی هەیە جا ئەڵێم ان شاء الله با بە هەموومانەوە هەوڵ بدەین قورئان مەنهەجی ژیانە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پرسیار لە دایکی ئیمانداران ئەکەن عائیشە ئەخلاق و هەڵسوکەوتی پێغەمبەر چۆن بەفەرمێ کان خلقه القرآن ئەم قورئانە خوا بۆ ئەوەی ناردووە بەرنامەی ژیانمان بێت و غەیرە ئەمەیش خوا هیچ بەرنامەیەکی کەی قبوڵ نییە و غەیرە ئەمەش ئینسان بە دوای بەختەوەری و عزەتا بگەڕێ بەڕاستی دەستی ناکەوێ ئەگەر لە دنیا شتێکی دەستکەوێ ئاخیرەتی خەسارۆمەندە لە کۆتایە داواکەم لە خوا بۆ خاتری ئیسمی عەزەمی خۆی عاقیبەتی هەموو لایەکمان بەخێر بگێڕێ خوا بۆ خاتری ناوە پیرۆزەکانی خۆی ئەوەی کێشەی هەیە، ئەوەی نەبووە، ئەوەی نەخۆشی هەیە، ئەوەی کەسێکی دیلە، دەربەدەرە، دوورە لێی وە خوا پێکەوە شادیان کات، خوا شیفای نەخۆشەکانمان بدا، ڕەحم بە مردووەکانمان بکات، قەرزاری لەسەر قەرزارەکانمان هەڵگرێت، داواکارم لە خوا بۆ خاتری ئیسمی ئەعزەمی خۆی ئەم ڕەمەزانە تەنها ماندووبوونمان بۆ نەمابێتەوە. خوای گەورە لە هەموو لایەکمانی وەرگرتبێ خوای گەورە پاداشتی ئەم برا بەڕێزانەشم دا تۆ کە لە پشتی ئەم کامیرەوە ماندوو ئەبن ڕۆژانە لەگەڵمانە خوا بیکا بە ئەجرێک زەخیرەی بۆ قەبر و قیامەتیان دنیاشیان سەربەرز کا لەگەڵ هەموو لایەکمانە آمین یا رب العالمین سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته. الذین آتیناهم الکتاب یتلونه حق تلاوته اولئک یؤمنون به ومن یکفر به فاولئک هم الخاسرون.